الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. کانی بەڕێزم، لە درێژەی دەرسەکانمان کە دەرسی ڕابرد و باسی آداب التلاوة ويستحب للقارئ القرآن، کە ئەو ئاداب و شتانەی کە مستحبن کە قاری قورآن بەکاری بینیم، گەیشتین بە خاڵی نوێم. خاڵی نوێمیش دەرێ أن يتأثر بآيات القرآن وعدا ووعيدا. دائما ئینسان کە قورآن دەخوێنیتن، لەو شوێنێکەوە وعدێکی تێدایە، دڵت پێ خۆش بێ کە خوای گەورە وعدی بە مسلمان دا بە بەهشت پاداشتیان دەداتەوە یان نەسرەت لەسەر دنیا، واروەها وعیدەکانیش کە عقوبەی تێدا یان جەهەنەمی تێدا، ئینسان دەبیت پێدڵگران و پێ ناخۆش بیتن. بۆیە لە حەدیثێکەوە ئیبن مەسعود دەجۆر دەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی اقرأ علی القرآن، قورآنم بۆ بخوێنەوە. هەمیش پێم تعجب بووە، أقرأ عليك وأنزل عليك القرآن، قورآن لەسەر تۆ، قورآن کەسی لەسەر تۆ دابەز بە ئەی پێغەمبەری خوا. ئەویش فەرمووی عەزم لێ جێم لا کەسانی تر بی لە غەیری خۆم. دەرێ سوڕەی نیسان بۆ خوێندەوە تا گەشتمەوە ئاەتەی فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. خوای گەورە دەفەرمێ لە ڕۆژێکەوە لە هەر ئومەتێک شەهیدێک دێنین، شەهیدیان نەبێ، بەڵام وجئنا بك، تۆ دێن دەکەینە چی؟ شاهد لەسەر ئومەتەکانی تر. جا بۆیە پێغەمبەر صلی الله علیه و والله اعلم باز دەکات، دەفەرمێ ئومەتی من ڕۆژی قیامەت شاهدن. شاهدن لە بۆچ؟ لە بۆ پێغەمبەرەکان، چونکە دەرێ پێغەمبەر هەیە ڕۆژی قیامەت دێت، دەرێت خوای گەورە دەفەرمێ کا ئومەتی تو؟ کەس باوەڕ پێ نەینایە، سەیری دوای دەکەن، کەسی لەگەردانە تر. ئایا تۆ تەبلیغی ڕسالەکەی خۆت کرد؟ خوای گەورە ئەعلەمە، بەس بۆی حجزە لێمان خەڵکەکان لەو ڕۆژی نێلیتن. ئەو درای خوای پەروەردگار، من داوای خۆم کرد و بەلاغێکەی خۆم گەیاند، ئەدی کانی چێ باوەڕت پێ کردی؟ کا شاهێدت؟ ئێ کەس نێوێ دەستی بەرز کاتەوە برەوە ها ئەمەی باوەڕمان پێهینایە، کەس باوەڕی پێ نێنایە. دەفەرمێ ئومەتی محەممەد صلی الله علیه و سلم شاهدین بۆ دەدەن. جا بۆیە لەو ڕۆژەدا ئومەتی محەممەد صلی الله علیه و سلم ئێمەین إن شاء الله شاهدی دەین کەوا هەموو پێغەمبەران چیان کردیا؟ ڕسالەی خۆیان گەیاندی. بۆیە وجئنا بك على هؤلاء شهيدا. تا بۆیە پێغەمبەر سەلام لێرە گریا، دەستی بە گریان کرد. با قورآن زۆر گرنگە، ئینسان کە قورآن دەخوێنن هەوڵدانی تەدەبوری تێدا بێتن، هەر خوێندنەوە و خەتم نەبی. بەداخەوە هەر ئەوە نەبی چەند خەتمم کرد وڵاو ڕەمەزانەی، بۆ نمونە 10 خەتمم کرد، هەدی چەند تەدەبوری تێدا بوو؟ ها یان قورآن کە دەخوێندرێتوانی خەڵکەکە خوای گوتمی وإذا تليت عليهم آياته زادته یان وجلت. بەڵام ئێمە بەداخەوە ئێستا سەری خۆیان هەلێ دەکەن، خۆنارێ وجلت رؤوسهم یان حركت رؤوسهم، نا دەرت دڵ دەبی چ لەبێ ڕابچێ چێ بەهژێ دڵ. تا گرنگە بە سەراحەت لەگەڵ خوێندنەوەی قورآنەکان ئینسان دڵی دەگەرداوێ. دەیم خاڵ، ئینسان هەوڵدا بە دەنگی خۆی خۆشکە بە قورآن، یعنی هەوڵ داوش دەنگ خۆشی بە سەراحەت بەهرەیەکی خوای پەروەردگار، هەموو کەس نیتێ، بەڵام ئینسانی دەتانی محاولە بکە، چونکە هەندێک شت هەیە اکتسابە، دەتانی بە محاولە دەنگی خۆت خۆش بکەیت. بۆیە پێغەمبەر درودی خوای لەسەر فەرمێ زینوا القرآن بأصواتكم، قورآن جوان بکەن بە دەنگەکانتان. یعنی سبحان الله، هەندێک کەس هەیە دەنگی خۆشە، بە توی بەس جێی لێ بگری. هەندێک کەسێ سبحان الله کاتی خوێندنەوەی یعنی بەتونیە تووشی تەدەبورت دەکا، یعنی وەت لێ دەکا ورد بی لەگەڵی. هەندێک شێ سبحان الله دەخوێنی کار نەما هەر لەگەر توش نییە. إن شاء الله گوناحبار نابن، بەڵام ئینسان دەبێ هەوڵ بدا قدر الإمكان یعنی لەگەڵی بژی بێ، چونکە تو تەشبیه نەبی لەگەڵ کەسێک ڕادەچی قسە لۆ دەکات چ دەرێ؟ کەسێک قسە لە تو بکات و ئاگات لە خۆ نەبی چ دەڵێتێ؟ ها لێ تووڕە دەبێ. ئێ باش کە تو قورآن دەخوێنی قسە لەگەڵ چێ دەکەی؟ خوای پەروەردگار دەکەی. معقولە قورآن بخوێنی و ئاگاش لە خۆ نەبی؟ جا ئینسان هەوڵدات قدر الإمكان لەگەڵ دابیتن. و هەروەها یازەمین خاڵ، ئەو شوێنانەی کەوا پێویست بە جەهر دەکا بە جەهر بخوێنێ، ئەوی بە سڕ دەکا بە سڕەوە. زیاتر باسی چییە؟ باسی ئەوەی دەکا ئینسان نا مەسەلەی نوێژ نییە، مەسەلەی تکەیە. تو بۆ نمونە ئەگەر خوێندنەوە لە شوێن غورفەیەکی کەست دەگەردانە، ئایا بە بێدەنگی بخوێنی کاریگەرتریان دەنگت بەرزکەیەوە؟ ئەو بە شخصەکەت دەگۆڕدرێ. شخصەیە عەزی لێ جێ لێ دەنگی خۆبتەوە ها تەدەبوری پێ زیاترە. شخصەیە نار بەبێ دەنگ دەخوێنی بەڵام کاریگەری خۆی هەیە. جا حەسەب تەئسیرەکەی چیان تەئسیری هەبی بە ئەوەی بەکاربینی باشترە. مەسەلەی دوازدەمیشان ئایا قورئان لەسەر مصحف بخوێندری باشترە یان على ظهر القلب؟ ئەوە زیاتر پەیوەندارە بۆ کەسانێکەوە حافظ قورئان قورئانی لەبەرن ئایا چی بکەن؟ باسی ئەو مەوزوعە ناکەن لە کاتی ئیختیباری خۆی دەکا ئەوە هەر دەبی چ بیتن؟ هەر دەبی ظهر القلب بێ وەیا نا؟ بەڵام کاتی تر هەیە قورئان دەخوێنی ئایا بە ظهر القلب بخوێنی ئەولاترە یان مصحفی لە پێش بیتن؟ ئەوە زانایان خلافیان لەسەر ئەو ڕەئیەی هەیە. هەیە دەرێ کاکە قورئان لەسەر مصحف ئەفضەلترە باشترە. لەبەر چی؟ لەبەر تۆ دڵ یەک زمان دوو سێیەمیان سایز مشارەکە دەکا یە چەند ئەعضای تو مشارەکە زیاتر بکە خێر و پاداش زیاترە. ئەوە ڕەئی یەکەم. ڕەئی دووەم کە عزی کوری عەبدولسەلامە لە قەرنی حەفتەم وەفاتی کرد، یەک لە فوقەهای شافعی بووە. ئەو دەڵێ نا، ئەو دەگا ئەو ڕەئی دانێ، دەڵێ ئەو ڕەئیە باتڵە. دەڵێ ئینسان وا چاکە بە چ بیتن؟ تەن مادام لەبەریتە با بەس ظهر القلب بیتن. لەبەر چ؟ لەبەر ئەوەی لیەدەبەڕو ئاياته تەدەبوری تێدا هەیە. ڕەئی سێم دەرێ ئەمرەکە جیاوازە، ئەمە سەبحەت ڕەئی سێم پێش زۆر زۆر جوانە، لە کەسێک تا کەسێک فەرقیە، کەس یانی سبحان الله چاوی بە قورئان دەکەوی کاریگەری لەسەر دەکات. شخصێ بە پێچەوانەوە یانی حەز دەکات زیاتر لەسەر ظهر القلب قورئان بخوێنێ. جا ئەوە مەوضوعە دەگەڕێتەوە بۆ سەر کەسەکە. ئەگەر هاتوو ئەتوو یعنی بە سەیرکردنی مصحف زیاتر تدبرت بۆ پەیدا دەبوو بڕۆ احتمال لەسەر مصحف بکە. ئەگەر دەزانی ظهر القلب لەبەر خوێندنەوەکە کاریگەری زیاتر دەبێتن بەبێ دەنگ بە ظهر القلب بیخوێنەوە چاکترە. دێنی سەر بابەتێک کە ئایا ئینسان فێرکردنی خەڵک پاداشت وەرگرتن لە مقابل حکومەکەی چییە؟ کەسێک گەر بێ ئەو جۆرە شتە بکاتن. فێربوونی قورآن دیارە یعنی قورآن کە لە بیدایەتی کە دابەزیوە سەحابە تەبیعەتیان وا بۆ هەروەکو ئەبو عالیە مەیمونی کوڕی مەهران کە تابعی بۆ دەجاتۆ دەفەرمێ تعلم القرآن خمس آيات خمس آيات خەڵک فێرکەن پێنج ئاەت پێنج ئاەتی بەس ئەوە کەەوە باس دەکا باسی دەکا باسی حفظ دەکا ها چۆ خەڵک ئەو کاتی نەبوو وەکو ماوە مصحفە لە بەدەستی پێنج ئاەت پێنج ئاەتیان لەبەر دەکرد. لەبەرئەوەی دەفەرمێ پێغەمبەر صلی الله کان یاخذ من الجبریل خمسا خمسا پێغەمبەر صلی الله علیه و لە جبریل کاتێک پێنج ئایەت پێنج ئایەت بەس ئەوە عام نییە بەسەر هەموو قورئان تطبیق نابێ ئاگادار چونکە سوورەی ئەنعاممان هەیە دەڵێن بە یەک جار دابەسی. ئەوجا ئەوە دەگەڕێتەوە سەر شخصەکە ئەو کەسێک کە خۆی حفظ بکا فێری قورئان بکا با سەیری خۆی بکە هەمانە ذاکرەی ماشەڵڵا بە قووەتە دەتوانێت ڕۆژێ یەک ڕوبعی لەبەر بکە هەمانە ڕۆژێ لە یەک ئاەتی زیاتر توانای نییە حەسەب مەقدرەی کەسەکە چەند توانای هەیە بە هەوڵدا لەبەری بکە ئەو بێجگە لەوەی کە باسمان کرد دەستیان ڕابردوو گوتمان ڕۆژێ بەبێ سەفحەیەکی مصحەفی بەجێ نێرن ها مهما كان نێوەسبینە نێوڕان هەر کاتێک مەجار بوو هەل ئەقە ڕۆژێ ئەگە هیچ نەبی سەفحەیە چار بخوێنی با شمولی ئەو ئاەتەی نەبن ها إن قوم اتخذوا هذا القرآن إن شاء الله لەوانە نەبین. حوکمەکەی چیە؟ خلافی علەما لەسەر ئایا ئینسان ئەجری لەسەر یعنی بۆ منە کەسێک فێری قورئان کەی لە مقابل داعش لێ بکەی پارەی لێ بکەیت. محققینی علەما دەڵێن جائزە حرام نییە. بە بەڵگەی چێ پێغەمبەر درودی خوا لەسەر من أحق ما أخذتم عليه أجرا كتاب الله ولا مسألة نکاحە ئەو حەدیثە تا بۆیە هەندێک دێن خاصی دەکەن دێن کاکە قەزیە قەزیەی نیکاحە. بۆ نمونە ئەو ئافرەتانەی لە جیاتی مەهڕ ئەگەر قورئان وەگرن یعنی بۆ نمونە لە باتی برێ من 20 مسقال زێڕم دەوێ کاکە فێری قورئانم کە دەفەرمێ باشترین مەهڕ ئەوەیە کە وەری دەگرن باشترین ماڵەکەوە وەردەگرن. هەندێک لە زانایان دەرن کاکەوە عامە مەتا ناتان خاصی کەین بەس بە مەسەلەی نیکاح لە هەموو شتێک یعنی کابرا دەتوانی وەری بگری جائزە. و هەروەها دەفەرمێ زوجتك بما معك ئەو بوو کە پێغەمبەر صلی الله علیه و سلم ئافرەتێکی سەحابیەکی لە سەحابەیەکی مارە کرد بە بمارەکەی چ بوو؟ بما معك من القرآن بڕۆ چەند قورآن لەبەرە فێری کە. کەواتە لێرە ئەو قورآن فێرکردنە مقابلی چ بوو؟ مەهر بوو. مەهر چیە؟ ماڵە. جایز یان جایز نییە؟ ئیستدلال بەوانە دەکەن دەرێن جایزە. بە زانایان دێن ئەو مەسەلەی دەکەنە چەند بەشێک. هەروەکو ئەبو اللەیث سەمەرقەندی لە کتابی بوستان کە تەفسیرێکیشی هەیە بەخۆی دەفەرمێ زۆر زۆر قورئان خوێن فێرکردن هەیە. یەکەمیان هەیە حسبەتەن لله تەنها لە پێناوی خوایە لە مقابلی هیچ وەرناگری. دووەمیان ئەوەیە کە ئەجر وەردەگری. سێیەمیان ئەوەیە کە ناکەیتە مەرج، بەڵام ئەگەر سبێنێ فەقێیەکانت تەڵەبەکانت هاتن شتێکیان هەدیە دایێ دەتانی وەریگری. یەکەمیان هیچی ناوێت تەنها لە پێناوی خوا، دووەمیان پارەی وەردەگری، سێیەمیان ناکاتە مەرج بە پارە دەرستان پێ دەڵێم نە، بەڵام ئەگەر سەری مانگ داهات گوتیان کاکە مامۆستایی ما و مانگەی پێ ماماندی بە با هەر یەکەو چی بدەینێ وەرەقەیەک بۆ نمونە دەڵێ دەتانی وەریگریت. یەکەمیان فعلی ئەنبیایە، پێغەمبەران ما ئورید منکم جزاء ولا هیچمان ناوێت پاداشت وەرناگرنەوە. دووەمیان مختلف فیه بە صراحەت ئایا جائزە ئینسان پارەی وەری؟ هەندێک لە زانایان دەڵێن حرامە نابێ وەرگری. بە بەڵگەی سێ دەفەرمێ بلغوا عني ولو آية، بەس ئەو دەتوانین بنەما ئەو حەدیثی پێغەمبەر صلی الله علیه و سلم عامە، چونکە ئێژا تەبلیغە. ئێ وقیل يجوز، قیلشمان هەیە کە جائزی کردیا، بەڵام ئەفضل وایە دەرێ کابرا چ بکاتن؟ للمعلم أن يشترط الأجرة لحفظ وتعليم الكتابة فإن شرط للتعليم خني أرجو أن دەرێ حەق وایە بدايات بە مەرج دابنێ و اتفاقی لەسەر بکاتن کە چ بکەن و ڕەجاش وایە کە گوناه بار نەبیتن، بەڵام ئەگەر ئەفضلت دەوێ ئایش وەرنەگری. لەبەرئەوەی موسڵمان هەوا لێکدیا و وەگردیا هەر بەچێ یەکدیان فێر کردیا بەبێ وەگرتنی ئوجرە پارەکەی. ڕەئی سێیەم فيجوز في قولهم جميعا، هەیە دەرێن وڵا جائزە، لەبەرئەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم معلمی خەڵق بوو وكان يقبل الهدية، هدیەشی وەرگرت، کەواتە جائزە یان جائز نییە کەسێک کەسێکی فێری قورئان کرد سپێنی قوتابیەکانستان هەدیان بۆ هینە دەڵێ جائزە. وهەروەها حەدیثی ئەو سەحابیانەی کە چوونە شوێنێکی لەوێ داوای خواردنیان کرد خواردنیان نەدانێ، ساحب ماڵەکە دوو بشک پێی وەدا، هەستان گوتیان ئەوانە ئەصحابی محەممەد صلی الله علیه و سلم ڕوقیان پێ یعنی دوعایان پێ دەتوانن خۆش بداتن. تەرێ سەحابەکان چوون لە مقابلی چیان وەگرت؟ پارەیان وەگرت. ها بۆیە دەرێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چیا؟ وضربوا لي معكم فيها بسهم، بەشێکی منیش بدەن. ها ئەوە کە بخاری ڕیوایەت دەکات بەشێکی منیش بدەن. ئێ باشەکە حرام بایە کو داوای لە خۆی دەکردەوە ئەو لاتر بوو دەگوتەوانش ناوی وەریگرن. لا قضية قضية بە صراحة خلافە و من وەکو ڕەئی بەندە إن شاء الله گوناحبار نابیتن. ئەمە ئەو ڕەتەکانی تەصنیفی ئەو کەسانە بکەن، یعنی مەجموعەکمان ئێمە خۆیان ئیگلا کردەوە بەس بۆ قورئان خەڵکی فێر دەکەن. ئێ باشە دی ماڵم داڵی خۆت لێ بکەوە، نابی دەخلەکی هەبی، نابی شتێکی پەیدا بکاتن. بەڵام ئەگەر هاتوو حکومەت پارەی دابوونێ و پارەیان هەبوو معزز و مکەڕەم دەژین، وەڵا ئەفضەلتر وایە هیچ وەر نەگرن، با ئەو ئەجر و پاداشتەی لە دەست خۆیان نەدەن، چاویان لە دوای نەبی وەڵا ڕاتبی خۆی سەرەمانگان وەگرن و چاویان لە تەڵەبەکانی بشتێکیان بدەنێ. نا با خۆی لە شتێ بە دوور بێختەوە. ها؟ تعزیە فەرقیە، تعزیە خۆ تعلیم نییە، ئەوە قضیەکی جیاوازە. دەچینە سەر هەندێک شت هەیە دەرێ القواعد التي يحتاج إليها المفسر، بەس هەندێک لە قاعدەکان هەندێک مەسائلی لغوی باس دەکات، بۆیە ئەمە باسی ئەو مەوزوعەی ناکەین، مەوزوعەی دێرینەوە لە بۆ خۆتان بخوێنەوە و دواتر ئەگەر ئیشکال و شتێکتان هەبوو ئەوە خزمەتتان دەکەین. دەچینە سەر مەوزوعی الفرق بين المحكم والمتشابه لاپەڕە 191. چکا مەوزوعان ڕاستە باشم کرد، هەندێک مەوزوعی لغەویە لە لغە دەخوێندرێت، هەندێکی بەلاغیە لە بەلاغە دەخوێندرێتن. محكم و متشابه چیە؟ الإحكام لغة محكوم من مأخوذ من حكمت الدابة وحكمتها، يعني حاشاكم سار پێیەکەم چ کرد؟ توند بەستمەوە، ئەو پێی دەگوترێ محکەم، یعنی بەستنەوە، یعنی توند کردن، توند کردن. والحكم ئەدی حکم چیە؟ حکم ئەوەیە کە دەرکاکە ئەمە قەزیەکمان هەیە وەرە حکمێکمان بۆ بکە، یعنی چیە؟ ئەو مەسەلەمان لەوە فەصل کە لێک چیاکە. بۆ بە حاکمیش دەگوترێ حاکم بەو کەسە لەبەرەوە ئیشی وایە ظالم دەستی ظالم دەگریت و مافەکان جیا دەکات و هەر کەس و مافی خۆی بە جیاواز وەری دەگریتن، حەق و باتڵ لێک دەکاتەوە. متشابه لغة چیە؟ من التشابه یعنی پێکچوو، شتێک بە شتێک بچیتن پێی دەگوترێت تشابه. تشبیه نەبی ئەو کتابە لەگەر ئەو کتابە ئەو تشابه، یعنی هەردووچان کتابن و هەردووچان مجلدن، بەڵام جیاوازیشان لەگەر یەک لە هەندێک شتا هەیە. هەر یەک لە محکەم و متشابه ئەگەر بە معنای عامەکە وەگرین تەضاربی لەگەر یەک نییە، لەبەرئەوەی قورئان هەموو ئاەتەکانی چنە؟ هەمووی محکەمە. و هەموو ئاەتەکانیش متشابهن، یعنی چیە؟ پێک دەچن. ئەوە وەکو عام وەگرین. ئەدی وەکو خاص، ئیحکام و خاص و متشابهی خاص، ئەوە خلافمان هەیە لە نێوان زانایان و سەبەبی خلافەکەش دەگەڕێتەوە بۆ ئەو ئایەتەی سوڕەی ئالی عمران ئایەتی 7 کە خوای گەورە دەفەرمێ هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن هن أم الكتاب وأخرى أم الكتاب كي محكمة أو كشي متشابهة. فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء بەڵام وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم. ئەو واوە مشکلەمان لۆ دروست دەکا. ئایا ئەو واوە عەتفە لەسەر اللە والراسخون في العلم ئەوانیش دەزانن تەئویلی، یان بڵێن واوەکە ئیستئنافیە، یعنی جوملەیەکی نوێیە، ڕستەیەکی نوێ دەست پێ دەکاتە. و وەقفەکەش هەر خلافمان لەسەر هەیە، ئایا وەقفەکە لەوێ بووە یان نەبووە، دێینە سەری باسی دەکەین. دێینە سەر وشەی محکەم و متشابه، هەندێک جیاوازیان دەکەین بە سێ ڕەئی. ڕەئی یەکە محکەم دەفەرمێ ما عرف المراد منه، هەر شتێک کە تو مانایەکەت بە دەقیقی زانی ئەوە چیە؟ ئەوە محکەمە. متشابه چیە؟ ما استأثر الله بعلمه، ئەوەی خوای گەورە علمەکە لای خۆی هێشتێتەوە خەڵک نایزانی چیە. دووەمیان محکەم تەنها یەک مانا لە خۆ دەگری، بەڵام متشابه زیاتر لە مانایەک لە خۆی دەگریتن. ڕەئی سێم محکم مستقل، نووسرا مستفل ئەوەی چاکەن، مستقل بنفسه ولم يحتج الى البيان. دائما محکم پێویستی بە ڕوونکردنەوە نییە، بەخۆی ڕوونە. بەس متشابه ئەوەیە بەخۆی ڕوون نییە، پێویستی بە چ هەیە؟ پێویستی بە ڕوونکردنەوە هەیە. دەبی ڕوونکردنەوەی لەگەڵدا بێ، ئەگەر ڕوونکردنەوەی لەگەڵدا نەبی ئەتوو مانای نازانی. بۆیە زانایانیش چەند نمونەیەک باس دەکەن لە بۆ محکەم و چەند نمونەیەش باس دەکەن لە بۆ متشابهی. دەڵێن محکەم وەکو چ وایە؟ وەکو ناسخی قورئان، هەموو ئاەتەکانی کە ناسخن محکەمن، هەموو حەلالێک لە قورئان، هەموو حەرامێک لە قورئان، خۆ دیارە ئەوە حەلالە ئەوە حەرامە. حدود ئەوانەی کە حەدن بالمەسەلەی سارق و مەسەلەی زانی و ئەوانە، فەرائض میرات، وەعد و وەعید، ئەو وەعدانەی کە خوای گەورە وەعدی داوە بە بەهەشت پاداشتەکەی یان نەسرەتە، وە وەعید ئەوەی کەوا بە پێچەوانەوە غەضەبە و توڕەبوون و جەهەنەمە. ئەدی نموونەکانی متشابه چنە؟ مەنسوخەکان، ناسخەکان محکم منسوخ متشابهە. کەیفیات ئەسماء الله وصفاته عز وجل، ئەسما و صفاتی خوای پەروەردگار وەکو چی؟ سا الرحمن على العرش استوى، ئیستیوای خوای پەروەردگار لەسەر عەرش چۆنە؟ كل شيء هالك إلا وجهه له الحكم، وەجهی خوای پەروەردگار چۆنە؟ هەروەها يد الله فوق أيديهم، دەستی خوای پەروەردگار چۆنە؟ وهو القاهر فوق عباده، فوقیەتی خوای پەروەردگار چۆنە لەسەر عیبادی؟ وجاء ربک، مەجیئی خوای پەروەردگار ڕۆژی قیامەت چۆنە؟ خوای گەورە چۆن دێتن؟ وغضب الله عليهم، خوای گەورە لێیان تووڕە بوو، تووڕەبوونی خوای گەورە چۆنە؟ رضي الله عنهم، خوا لێیان ڕازی بوو چۆنە؟ فاتبعوني يحببكم الله، بەدوام بکەون، چۆن بەدوای خوای پەروەردگار بکەوین؟ و هەروەها حروف المتقطعة و حروفانەی کە لە بدايەتی سوەر دێن، ألف لام ميم ها ألف لام راء صاد نون، ئەوانە هەر هەمیان ئەوانە چنە متشابهن. چۆنێتی ناسینی متشابهەکانیش ئیختلافەیە، گوتمان سەبەبی ئاەتەکەش بۆ چ دەگەڕێتەوە؟ بۆیەتی ئەو ئاەتەی وەڕاسخونە، ئایا وەڕاسخون عەتفە لەسەر ئەڵڵا یان عەتف نییە؟ ڕای زۆربەی زانایان کە تائیفەیەکن لەوان ئوبەی کوڕی کەعب و ئیبن مەسعود و ئیبن عەباس کە سەحابەنە و تابعی و مەجموعەیەک لە تابعی و ئەتباعیشیان، ئەوان دەڵێن کاکە ئیستدلال بەو خوێندنەوەی ئیبن عەباس دەکەن کە لە ئیمامی حاکم لە مستدرک باسی کردووە، دەفەرمێ وما يعلم تأويله إلا ويقول الراسخون، سەیرکەن هێ ويقول الراسخون في العلم آمنا به، کەواتە ڕاستخۆ دەڵێ بەس لە ئیمانمان پێ هەیە، علمەکەی نازانین. هەروە قراءەیەکی ابن مسعودیشمان هەیە تفەرمێ وإن تأويله إلا عند الله، يعني وما تأويله إلا من عند الله، تأويلەکەی تەنها لا چیە؟ ماناکەی تەنها خوای پەروەردگارە. ڕاسخون لە علم دەفەرموون ئیمانمان پێ بەس ئەوەندە زیاتر نە. وە هەروەها بە بەڵگەی چ خوای پەروەردگار هەر لەو ئایەتەی ذەمی چێ دەکات؟ ذەمی ئەوانە دەکات کە لە دوای چ دەڕۆن؟ متشابها. فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله. بەڵام ڕەئی دووەم کە دەڵێن کاکە نەخێر بەس خوای پەروەردگار ئەو متشابهانە نازانی بەڵکو چێت کەش دەزانی؟ ڕاسخون ڕاسوانی علەما زانایانی پایەبەرز ئەوانیش مەعنای دەزانن بە بەڵگەی چێ ئەوانە چێ ئەو قسەی دەکاتن تائیفەیەکە بما فیها رأسه مجاهد مجاهدی کوڕی جەبر کە لە 106 هەندێک لە 104 وەفاتی کردیا کە گەورەترین تەڵەبەی ابن عباس بووە تەفسیرێکی هەیە یەک مجلدە بەس تەفسیر هەموو قورئان نییە یانی چەند ئایەتەکە چەند شوێنەکە هەمووی بە سەنەدی نەقلی کرا. ئەو دەفەرمێتن ڕیوایەت کرا لە مجاهدی کوڕی جەبر دەفەرمێ عرضت المصحف على ابن عباس مصحفم لەلای ابن عباس عرض یعنی خوێندمەوە لەکنی من فاتحته إلى خاتمته لسورة فاتحة وكل سورة ناس دري أفقه عند كل آية وأسأله عند تفسيرها لە هەر شوێنێک بما داوام لێ دەکرد لۆم ڕوون کات و پرسیاریشم لێ دەکرد. کەواتە بە پێی ڕەئی مجاهد ڕاسیخونیش ئەوەی دەزانن. ئیمامی نەوەویش کە لە 676 وەفاتی کردیە گەورەترین فەقیهی محققین مەذهەبی شافعیە و کە شەرحی موسلیمی کردیە کە لە پاش شەرحی وی چۆن لە هجرەتە بعد الفتح لە پاش فتح الباری کەس ئەو صحیح بخاری پێ بە صراحەت پێ شەرح ناکرێ و شەرحی ئیمامی نەوەویش بە صراحەت لە پاش وی کەس یعنی ئەوەی نەدایتێ بۆیە دەفەرمێ أنه الأصح دەرێ صحیح وایە علەماش دەزانن بە بەڵگەی چی؟ دەرێ هیچ مەعقول نیە خوای پەروەردگار قسە لەگەڵ عەبدەکانی خۆی بکا بە لوغەیەک عەبدەکان تێی نەگەن تشبیه نەبی حاشا لله ولکلامه بێ لەگەر کەسێک قسە بکەی بە عەرەبی کابرا کەلیمەی عەرەبی نەزانی مانای چیە بە ئینگلیزی قسەی لەگەر بکەی نەزانی کەلیمەی تێنەگات معقول نییە دەرێ لە خیتاب ئەوە ڕەئیەکە برانی بەڕێزم باشە فەرق و جیاوازی لە نێوان تەئویل چیە دی معنای تەئویل ئەمە وشەی تەئویل سێ مانای هەیە مانای یەکەم ئەوەیە کەوا مانایەکەی يعني صرف اللفظ عن معنى الراجح إلى معنى المرجوح بدليل يقترنه تۆ مانایەکەی لە لەفظێک مانەسە بۆ نمونە مە ئاەتی ئەومان هەیە ئەو لامستم النساء وشەی لامستم النساء خلافی لەسەرە مجموعەیەک لە سەحابە و تابعی و فوقها دەڵێن بە مانای لەمس دێ دەست پێکەوتن دەستی ئافرەت یان بە ئافرەت دەست دەست چێنێ مجموعەیەکیان بما فيها ابن عباس و ابو حنیفە ئەوانە دەڵێن مەبەستی پێ لامەسە وشەی لامەسە فاعلەیە فاعلەش مشارەکە مەبەستی پێ جیماعە کەواتە خلافەکە لە نێوان دروست بوو یا دروست نەبوو؟ دروست بوو. شافعیەکان و مەجموعەک لەوانە دەرێن کاکە مە قیڕائەشمان هەیە بە مەس هاتیە. ئێ وشەی مەس چیە؟ دەست پێکەوتن. کەواتە ئەمەش دەستان ڕابردوو باسمان کرد گوتمان قیڕائەش تەفسیری چ دەکا؟ قورئان دەکات. کەواتە ئەو بەڵگەیان بەپێی ئەو قەرینە دەرێن ئەو مانایەی دەدات. ئەوانێکیش لە مقابل بەڵگەی تریان هەیە دەرێن ناوەڵا ئەوە لامەسە تەنها جیماع دەگرتووە لەمەس ناگرتەوە وەکو نمونە شەرح باس دەکەین وەکو حکومەکەی باس ناکەین برانی بەڕێز ڕەئی دووەم دەرەکاکە تەئویل یعنی تەفسیر تا هیچ مانای کەینە مترادفی یەکن هەروەکو چی هەروەکو تفسير التبري جامع البيان عن تأويل آية القرآن ناوی ناچێ تأويل تأويل يعني تفسير بۆ لە بدايەتی پێشی تەبەڕی زیاتر تەئویل و تەفسیر مترادف بوون یەک مانایان هەبوو دواتر تەئویل مانای زیاتر گۆڕا بەسەر دەهات ڕەئی سێیەم سێ دەرێ هەر شتێک داهاتوەکەی لە بۆ چ پێ بگەێنێ هو الحقیقة التي يؤول إليه الكلام ئەوە پێی دەگوترێت چی پێی دەگوترێت تەئویل وەکو چی عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر دەفەرمێ کە خوای پێغەمبەر صلی الله علیه و سلم ئەو ئایەتەی دەخوێندەوە فسبح بحمد ربك واستغفره انه كان توابا یەکسەر چی دەگۆ سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي يعني مباشر تفسيري چی کرد تأویلەکەی کرد بەو حەدیثە مباشر یەکسەر تا خلافەکەش گوتمان دەگەڕێتەوە سەر ئاەتەکە ئاەتەکەشمان باس کرد ئایا واوەکە عەتفە یان ئیستئنافە ئەوە ئەو قەزیەی ناگۆڕێ بۆیە لە مەسەلەی تەشابهش خاصە لە مەسەلەی ئەسماء و صفات ئەمە ئیشکالێکی زۆرە ماتکەم هەندێک شتمان هەیە لە نێوان خوای پەروەردگار و مرۆڤ بۆ نمونە وشەی یەد یەد الله فوق ئەیدیهم. خوای پەروەردگار وشەی یەد هاتیە مرۆڤیش یەدی هەیە. بۆیە هەندێک دێن ئەو یەدەی تەئویل دەکەن دەرێن نابیتن ئەگەر وابیتن یعنی خوای گەورە وەکو بەشەر دەستی هەیە. ئەوانەی موئەویلەکان دێن دەرێن بە مانای چ دەرێ یەد مانای قودرەت دێ. هەموو ئەو سیفەتانەی کە ذاتینە چیان لێ دەکەشتانە تەئویل دەرێن نابی تەشابه لە نێوان خوای پەروەردگار و بەندەکان هەبیت. خوا دەستی هەیە مرۆڤیش دەستی هەیە دەرێن نابێ ئەو ڕەئی خۆیتان یعنی باسیان دەکەن. بۆیە کاتێک لە سەردەمی ئیمامی مالیکیش ئەو کابرای کات پرسیاری کرد الرحمن على العرش استوى گوتی استواء معنای چییە؟ فەرمی الاستواء معلوم والكيفية مجهول والسؤال عنه بدعة والإيمان به واجب وأحتسب أن هذا الشخص من المبتدع فاطردوه من المجلس. کاتێک پرسیاری کرد وهو ربيعي رأي كشيخ إمام مالك بعين در استواء معلومة وكيفية مجهولة ومن الله بيان. خواهي قرد بخوي بياني بكا. ولا سير پیغمبرش بلاغة. وما علينا إلا الإيمان. سمسيا إيمانا. فبين الاستواء معلوما. بەڵام لێرە لەوانەیە پرسیارێک بکرێ. برێ باشە ئیمامی مالیک و ئیمامی ڕەبیعە هەردووکیان عەرەب بوونەوە تابعی بوونە. ئەوان وشەی ئیستوا زانیتیان مانای چییە؟ بەڵام ئێمەی کورد فورس تورک قومی تر ئیستوا مانای چییە؟ بۆیە لێرە دەبی بگەڕێن و سەر تەفسیری سەلەف بزانن چۆن تەفسیریان کردیان ئەگەر ئەو دەرگای هەر لەسەر پشت دەمینێتەوە. هەروەها تو هەندێک شت هەیە کاتێک باسی میزان دەکا خوای گەورە ڕۆژی قیامەت. ها ساري لآيات ميزان الرحمن علم القرآن خلق ال... علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها. میزان یعنی چیە؟ ئەو میزانی تەرازوی ئێمە بەدەستی ئێمەیە جێستا ئەوەش نەما دوو کەف بوویتە چێ ئەلکترۆنی. ئایا ئەوەیە؟ لا شەکە ئەوە نییە. لەبەر ئەوەی شتێکە ئەتوو نازانی تاوەکو ڕۆژی قیامەت نازانی چۆنە. تەئویلەکە و تەفسیرەکەی ئەو کاتێک کە مرۆڤ بینیان دەزانن چییە. کاتێ خوای گەورە باسی ڕووبارێک من ماء لم يتغير من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه إيه؟ وأنهار من خمر لذة وأنهار من عسل مصفى. أو چار ڕووبارە چۆن؟ ڕووبار لە کنەمە ئێستا دیارە ها؟ بە هەر یەک لەم ڕووبار چیە دەزانی ڕووباری ئاوچی. بەس ئایا ئەو ڕووبارە ئاوەی کە من ماء ئایا ئەوەیە؟ لا شەکە ئەوە نییە. بەڵام چۆنە ئەوە ئەو کاتە ئیشاڵەکە خوای گەورە بەنسیب کە ئیشاڵە بەنسیبمان دەبێت دەچینە بەهەشت دەبێت دەبینین هەنجی ئیشەکەی چۆنە. یان باسی فیها سرور ئەو سەریرانە چۆنە؟ سەری لێرە هەیە لێش هەیە بەس ئەوانی وێ وەکو ئێرە نییە. تەئویلی مەزموم ئەو تەئویلەیە کە ڕەئی یەکەم بات و بۆن منە شتێک لە صرفی مانایەکەی لە ئەستەکە لە حقیقەتەکە بکەی لە بۆ مەجازەکەی. ئێستا وشەی یەد دیارە مانای چیە، بەڵام ئەگەر بێن قودرەت بۆ مەجاز. بۆیە زانایان ئەوەی بەس دادن ئەو جۆرە تەئویلەی بەذەم دادن دەێن شتێکی مەقبول نییە. لەبەر سەلەفی صالح لەو شتانە خۆیان بە دوور خستەوە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.